بپی بدوادا چونێکی کە یەنیان لە ساڵی 2006ەوە تا کۆتایی ساڵی 2018 واتە لە ماوەی 13 ساڵدا. لە ڕێگەوبانەکانی سنووری ئیدارەی گەرمیان 4215 ڕووداوی هاتووچۆ ڕوویانداوە کە بەهۆیانەوە 620 کەس مردوون و نزیکەی 5000 کەسی تریش بریندار بوون. هاوڵاتیان و شۆفێرانیش هۆکاری سەرەکی ڕووداوەکان بۆ خراپی ڕێگەوبانەکان دەگەڕێننەوە. وەڵا ڕێگەوبانەکە کرد نادەدەگیا درەوەی شەرەوەکە کرد نایە تاروتە خانەقین 50 چاڵێتیایە چاگیی قوڵقوڵە وەڵاسی ڕێخانەقی ئەرە وەڵای ڕێخانەقیم ڕۆژ نییە حادثەت دیانەوێت بەس بعضی ڕێی باشە بعضی ڕێیشی خراوە ئەبێ حکوومەت تەگوێرێکی بکا بۆمان بیکەن خاسی کرد بۆمان هەموو ڕۆژە قەدەرات و مەشاکل ڕێگەی دەربەنی خات بەڕێوەبەری ڕێگەوبانی گەرمیان جەخت لەوە دەکاتەوە. ڕێگەوبانەکانی سنوورەکە فشاری زۆریان لەسەرە و سەرجەمیان پێویستیان بە چاککردنەوە و دووسایدکردن هەیە. ئەوەی کە زۆر گرنگە سایدی دووەمی یا خۆ دووسایدکردنی ڕێگای کەلار دەربەنی خانەکە بە ڕێزان سەردانی کردووە و داوامان لێ کردووە کە نێرێ تووشی قەیرانی دارایی ببین چونکە ئێمە هیچ گرفتێکمان نییە لە هەموو بگەکانیان کار دەکەین تەنها و تەنها گرفتی نەختینەیمان هەیە بەهۆی ئەو مەرزانەی کە لە ناوچەکەمانە بەهۆی فراوانبوونی گەرمیانەوە بەهۆی ئەو ڕێگا استراتیژیانەی کە گەرمیان بە شارەکانی ترەوە بەسێتەوە فشارێکی زۆری هاشۆی لەسرە بۆیە پێویستەکە هەمووی دووسایت بێ نەک تەنها چاک بکرێتەوە. لە ئێستادا 90 کیلۆمەتر ڕێگا لە سنووری ئیدارەی گەرمیان لە بواری جێبەجێکردندایە کە بڕی 185 ملیار دیناری بۆ دابین کراوە. وەزیری ئاوەدانکردنەوە و نیشتەجێکردنی حکوومەتی هەرێمیش دەڵێت سەرجەم پرۆژە ڕاگیرە و تەواو نەکراوەکانی گەرمیان بەگەڕ دەخەنەوە. بەدڵنیایی لە ڕابردووە ژمارەیەکی باش پرۆژە کراوە بەڵام بەهۆی قەیرانی دارایی و بەهۆی ئەو بارودۆخە سیاسی کە پێشتر ڕوویاوە بەشێکی ئەو پرۆژانە تەواو نەکراوە یاخود وەستێنراوە. ئێمە لە بەرنامەمانە سەرجەمە پرۆژانی کە تەواو نەبوون و وەستێنراون بەهۆی قەیرانی داراییەوە لە ماوەیەکی نزیکە بچێتەوە سەر کار و ئیشی تیا بکرێتەوە. هەچ پرۆژەیەک بودجێی بۆ تەرخانکرا و خرایەوە ئیشکردن بە پێی یاسا مامەڵی لەگەڵاکرێ بە پێی و گرێبەستی لەگەڵ یاکرێ بە پێی یاساکار بەکارەکان ئێمە هەموو ئیجراتی بەرامبەر هەچ بەڵندرێکێکی کە خاوی لە جێبەجێکردنی پرۆژەکانی خۆیان بکرد. لە هەریەک لە پارێزگاکانی سلێمانی و هەولێر و دهۆک کۆنفرانسێک بۆ دانانی بەرنامە و پلانی 4 ساڵی داهاتووی وەزارەتی ئاوەدانکردنەوە و نیشتەجێکردن بەڕێوەچوو کە تێیدا پلان و بەرنامەی تایبەت بۆ چاکردنەوە و بە دووسایدکردنی ڕێگاسەرەکیەکان ئامادە دەکرێت. شەرمین عەلی، کەی ئێن گەرمیان.